لە پێناوی سەربەخۆی بووە بەڵام هەنگاوی دەستپێکی ربەخۆیەکەمان دەست پێەکردبوو. یانی نقطی یعنی لە پێناو ئامانجی سەربەخۆی بوو بەس نقطەی ئینتلااتەکەمان بۆ دەست بۆ سربەخۆی بەجدی و بە شێواێکی قانونی دەست پێەکردبوو. رییفرانتوم ئەو ڕۆژەی رییفرانوم کرا و نەتیجە ئعلانکرا یەکەم هەنگاوی ئامەلی بۆ دەست پێکردی پرۆسی بەرە ەرەخۆی دەستپ پێ کردووە. ئێستا کۆپی زۆر گەورڕێ هاو تە بەەر ڕێگا. نتیجەکەی تتەجمی دەکەین ئیشی پێناکەین سڕیەکەین یاندە کێشەی ئەمنی و ئاسکەریویوەاقتصادیمانبوواتە پێشم بەمەە ئەوی ئمە لە دەستپ پێکردنی پرۆسی بەرەو سەرەخۆی پاشک شەمان کردوێ هەورەمی ئەشکرا کرد بیبەرێ سەرکەپنا رییفرراومێژیم 90 ژە سادهی خرکێ کوردستانی دەنگێخۆ بەلێ بۆ ریفرەنم و سربەخویان کوردستانی دابوو ریفرندم کەشکستی ئەهێنا ئەگەر نەوەوسێ لە سەی خاالکی کوردستان دەنگی بەنەخێربە. مەشست بۆ رییفرانددم، وەکو چۆن بەریتانیاەکان زۆرینە دەنگیان بە نەخێری بۆمانەوە لە ناوی های ئەوروپی وەکو کیوبیکەکانچەجارە دەنگ زۆرینە بەەخێرێن بۆ جیاببوونەوە لە کەنەدا ئەمە شکستە بۆ رییفراندو بووە بۆ ئامانچێککە هەی بوون. یان ئەگەر بۆ مەسلەیەکی سەرربەخۆیی نەتەوەی گەورەی ئاوهاپ ئەو پاەکەی 5 لەسە خەڵکی کوورزانبی و تایا بەڵێ500سە خڵکی کوردزان بیان و تایان نخێر. ئەمە شکست بوو بۆ رییفرومە؟ یعنی ئەمە شکستەکەە. بابەتە چیتر خۆشک و برای ئەگەر رییفرراندم تەننا لە پارێزگاکانی هەولێر و دهۆکو و سلێمانی بکرای و لە کەکوکو و ناوچەکانی ترن نەکرایە ئەمە شکست بوو بۆ رییفروم. شکستە بوو بۆ رییفرم چۆنۆ رییفرانندۆمیسەربەخۆییەکەی بەڵام بەشێکی گەوری خاکی کوردستان بەشدار نااکی لە رییفراندم کە زۆر هەولی دررا رییفرراوم لەو ناوچانە نکرێن. نقطة كتير بوش كستبو بو رفراندوم أو بو كاتي جيم لا حوتي شاش بريار معنا روجي رفراندوم دياري بكري كابيستو بينزينو أجر لجير بوشارو هرشو ورشاي نيو دولتي ولا تاني إقلامي

واسې اقتصاد خلک خراب اها حکومت روخا اها مسعود برزانی وزیر سلوکاتی ارمنه پیانواب اتره مساحه چوغل کینو پېښمرګې اراده نیما وو تا وو په استا وختي اوه مرزګانی خو هم سمبوې هاتن دواې حو الله شانه حکومت هریمیانہ کړه دواې حکومت کاربریکریا نه کړه دواې حکومت روزګارین اشتیمانیانه کړه د وزیر صاحب اکبر څوکه پیانواب وېما تو بلام یک یک ام جمع آره هبه او استعداده با سر بخوی چکا سر بخوی همون جارک جنابی سر بود تویتی ایمه که ریفراندوم و سر بخوی کرا اما باجیه ره باجی آزادی احسن نیا ملتی خوان ایر آیخ ملتی کن ایراده من های بای او باجانه خو اگر مسئله واسه اقتصادی به لسردمی رژیم بعض باشتن سیستمی خواندن و تندروستی ل ل ک عراقی بود یا کم بود لسر عصی رجلاتی نه و راست ولی ای کیشی ام کیشی اوضتنه بود لەگەڵەوەشان خوشکبراەن. بۆ ئەوەی لەم مسااداتانە دەچین ڕی ئێمە لە پارت دموکراتی کورسستان بۆ ملایانەکان ئەو بووە. ن حكومتي وطني وطنينا حكومتي رزقاري نجتماعنا حكومتي كاربريكار نتعديل الوزاري أم الشارسالي وزع سياسي, حل سياسي كردستان لكن باش حل بودو سياسي كردستان أو بو إما حل بجardinية بشفخت لكردستان أبقي نابري أماجا بويش عندي جدا سزاين حيدر عبادي سرقوزن العراق <applause> للسرح ما كردستانم جريء سياسي أبوريم بديا بار دولان سياسي للسرح ما كردستانم اتجتبن داكو براشة باصانه يضرب بس بكن ابرس رشيد. धुप थी हुई